بەڵێ بینەرانی ئازیز، بەردەوامین لەگەڵتانە. کاک ڕەشید، سەرەتا دێمە لای تۆ بۆ ئەوەی وەڵامی پرسیارەکان بەیتەوە. باش. تا بە کورتتریش بێ باشترە بێ. باش. نسبەتی جوابی وەڵامەکان حەز دەکەم دوو سێ قسە بکەم بەری جوابێکە بدەمەوە. یەک، کاک ئیسماعیل گوتی ئێمە کە چووینە مناقشەی بودجە بەرنامەجمان نەبوو. ئەمن دەلێم بەرنامەجیان نەبوو. کە هێشتا تەقریری حکومەت نەخات بوو ئەوانە دەست بە هەرڵایان کردیە لە ناو پرۆتۆکۆل هەیە و دیارەژی هێشتا یەک قسە تەقریری وەزیری دارێ هێشتا لە ناو چەنتە بوو نەیدەزانی کا چ دەلێت ئەوانە دەست بە هەرڵایان کرد ئەوە یەک. دوو، دەلێت 12 مادە لە بودجەی ساڵی 2011 پێشێلتانی کاری کردیە. من گوت لە هەمووان گەورەتر گوتی بودجەی ئیستیسماری مناقەلەت کردیە. ئەگەر یەک دینار لە بودجەی ئیسماری چووبیتە سەر بودجەی ئیعتیادی ڕاست دەڵێت. بەڵام پەرلەمانی کوردستانەوە بودجەیان تەسدیق کردبوو پارێ بە کورت ئینانەوە بە مەبلەغی یەک ترلیون و 564 ملیار دینار. یەک ترلیون و 564. مە پەرلەمانی کوردستان داهاتی سا ئەوی کە دەلێت حەقی خۆمانە داوا بکەین 305 ملیار داهاتی 2010. 400 ملیار داهاتی 2011 ی مەنافزی حدودی زائیدەن 305 ملیار ی پترو دولار ئەگەر هەموویان جەمع کە دەکات 2 ترلیون و 645 619 ئەوە کە نەهێتە دەستی حکومەت نەهێتە ناو خەزینەی حکومەت حکومەت هەوای لە ناوە حیسابا دەکات ئەوی کاک ئیسماعیل دەڵێت هەوای تێ دەکات. ئەوە جوابەکەم نەکات. بەڵێ وەڵامی ئەوە یەک. دوو، کاک بیلال دەلێت مەتالیبەکانمان تەنفیز نەکرا. قسەی ڕاستە، بەڵام با تەقریری پەرلەمان لیجانی پەرلەمان لایتی هەموو لیجانەکانی پەرلەمان بە هەموو فرەکسیۆنەکانەوە لە زیراعە بگرە گوتی ڕاتبی ئیشەکانیان کێمە، بجان کێمە، ئی پێشمەرگە گوتی کێمە، ئی ئاسایش گوت کێمە، ئی سحە گوتی کێمە مەفروزە بۆ زیاد کەن مەفروزە بۆ زیاد کەن مەفروزە هەموو تەقاریر حتا لیژنەی دارایی کە ئەوە لەسەر ئیعلام کە قسە دەکەن کە لیژنەک دوو لیژنە دروست کران ئی دارایی و یاسایی کە ئەمن نوێنەری حکومەت بووم چون لەگەڵ مەسئولی فراکسیۆنەکان هەمووی دانیشتین کاتەکە بەرەو دانیشتین لەوێ هەموویان قەراریان دا. قەراردان بایان داوە 20% لە فران ببڕە، 10% لە بودجەی فلان ببڕە، لەسەر تەلەفزیۆن دەیانگوت زیاد کە، بودجەیان کێمە، لێرە گوتیان ببڕە. بەڵێ کاک، مەبەستت گەشتووە کاک ڕەشید، وەڵامی پرسیارەکان بە نسبەت وەڵامی پرسیارەکانی ئەو بەڕێزانەوە. باسی کرد باوکی سەرکێ ڕێز و احترام هەیە، گوتی ئاسایش چەند لە خزمەتی هاوڵاتیانە؟ بە ڕەئی من ئاسایش لە خزمەتی هاوڵاتیانە. ئاسایش و ئەمن، ئەوەی ئەمە پێ شانازی پێ دەکەین، ئەوەی پێ دەناڵینین، ئەوەی دلمان پێ خۆشە ئەمن و ئاسایشە. کە ئەمن و ئاسایشی ئەو وڵاتە ئەمن و ئاسایشە کە ئیستیسماری لێ بوویە، لە ماڵی خۆت مرتاحی، قونسڵی هاتیە، بانقەکانی ئەجنەبی دهێت، ئەتوو ئیستە لە خۆپ لە زاخۆ بڕ و خانەقین سەعات 12ی شەو کەس ناڵێت کێوە دێی کێوە دەچی. ئەمن و ئاسایش کە برادەرەک بەحسی عەدەدی نا وەزارەتی پێشمەرگە و ناوخۆ کرد گوتی ڕاستە ئەمە لە شاخ 10,000 کەس بوون، ئەمن یەکێک لەوانە بووم کە لە شاخ بووم. ڕاستە وەختە مەجموع عەدەدێکی مە ئیستە پێشمەرگەکانی تو ئاسایشت و لە شنگارن، لە شێخانن، لە تلکێفن، لە مووسڵن، لە مەخموورن، لە بەرتڵەنە، لە کەرکووکن، لە خانەقینن، لە زڕباتیانە، لە هەموو جێگا ئەمن و ئاسایشی دەپارێژی. بەڵێ. ئەوە باو عەدەدە کاک دەقەکی کاک عەفو کاک داهاتی کارەبا داهاتی کارەبا داهاتی کارەبا لە خۆمانە بار حکومەتی هەرێمی کوردستان سیاسەتی ئەو بۆ اهتمامێکی باری کارەبا بدات. داهاتی کارەبا قەراریان دا لە خەزینەی حکومەت دەرینن بلخنە خەزینەی خۆیان داهاتی خۆیان ئەو ساڵە جێ نفسی قەرارە کا چ داهاتی خر دەکەنەوە داهاتی وان جگە لە ئەمن کە مەبلەغێک تەخسیس دەکرێت لە بجە لۆ لۆ کارەبا ئەو داهاتی دە ئیزافەی بجەی وان دەبیت لە ئەوەجی داهاتە حکوومەتی هەرێمی کوردستان بەڵام کەنگی دیار دەبیت وەکو ساڵ تەوا دەبیت کە خۆشبەختانە ئەورو کە داهاتی کارەبای تو کارەبای تو 20 ساعت و 24 ساعت کارەبات هەیە ئەو بەغدایە زەبەلاحەی کە داهاتی مە دەلێن 17% نەخێر 17% نیە هیچ ساڵێک نەبوویتە 11% و 12 ئەو ساڵە 10 و 7 لە سەدا. بەڵێ پرسیارەکانی. عەفو کاک عەفو نە ئەمن و ئاسایش هەیە نە خەدەمات هەیە نە کارەبا هەیە پارەی خۆ بەچ سەر ئەمە بەشێکی لە عێراق ئا ئەوە پارەی مە بەو شکلە سەرف دەبیت یەکێکی دی دەڵێ عەفو کاک خانە نشینی ئەمن جوابی تۆ دە مەجالم دەرێ خانە نشینی دانانی مووچەی فەرمانبەر و تەحدیدی مووچەی خانەنشین دەسەڵاتی پەرلەمانی کوردستانیە دەسەڵاتی حکومەتی مەرکەزیە جەنابت خانەنشین بووی پێشی پێشی حکومەتی کوردستان تشکی حکومەتی بە لە قانونی 27 دەرچووە فەرقێک و جیاوازی کە من لەگەڵ تۆ جیاوازی ئەوەی پێشتر تەقاعد بووە پێشی ئەو قەرارە مووچەی فەرقە ئەوی لە کاک ڕەشید زۆر بە کورتی لە کۆنترۆڵەوە پێمەڵێن لە کاتی خۆت چوار پێنج دەقە زیاتر ڕۆشت. عەلا کولین زۆر برادەرێک بەحسی ئاهەنگی دەکرد ئاهەنگ غەڵەت تێنەگەن ئەوە قانونی ڕابواردن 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 قانونی دەولیە ئەمن بەشەکم لە عێراقی فدرال ئیلزامی کردیمە کە ئەو بم ئەو مەبەستەشت گەشت ئاها عەفو ئاهەنگ یعنی احتفالات کە تەرجومە بکەی ڕاباردن ڕاباردنی حکومەت دهۆڵ و زڕان نییە ڕاباردنی حکومەت احتفالاتی ڕەسمیە ڕاپەرینە حەفلەی تەخەڕوجە. کیمیابارانە، سەری ساڵە، ئەعیادەکانی مەسیحی و یێزیدیەکانە، حەفلەی تەخەڕوجی حەفلەی تەخەڕوجی جامیعە و مەعاهد و حەفلەی تەعارف و جامیعە و مەعاهد و ئەو ئیشانەیە کاک. ئاهەنگ ڕاباردن نییە. با غەڵەت هەندەک. یادی کیمیاباران کاک یادی ڕەشید کیمیاباران. کاک ڕەشید یادی کیمیابارانیشە دەچێتە زمنی زمنی ڕابواردنەوە. ئەوەیە. زمنی ئەو مەبلەغەیە. پرسیارێکم لە تۆ هەبوو لەسەر مەسەلەی ئاسایشی نیشتمانی کە باست کرد. ئەنجومەنی بەڵێ. ئاسایش. لە پارەوە تاکو ئێستاکە زیاتر لە 200 کەس هاوڵاتی کورد ڕۆژهەڵاتی لە کوردستانی ئێمەدا بێسەروشوێن کراون. ئەگەر ئاسایش هەیە ئەمە بەڵێ. ئەوە قسەی بەڵێ تۆیە کاک، کاک ڕەشید. ئەمن بە قەناعەتم بە قسەی تۆ نییە. ئەوە مەحکەمەیە لە خۆشی بەڵێ. کاتی خۆ بکە. ئەتا زانم. زۆر سپاس. ئەوە زۆر سپاس. مەحکەمەیە و زۆر سپاس. با بچین کاک کاک ئیسماعیل. ئەمن یەک مەعلوماتم لقمە هەیە. لەسەر ئەمن وڵامەکەی. قەناعەتم ئەو قسە ببورە نییە. ئا، سەیری عەفو کاک. ببورە کاک لەسەر- لەسەر ببورە کاک پرسیارەکەی- مایەوە دێمەوە لات بمبورە لەسەر تکایە. پرسیارەکەی کاک زاهیر کاک لەسەر لەسەر یەک برادەرێک قسەیەک. عەفو ئێمە نا پار ڕاستە ڕاستە بەحسی تەقاعد تەواو کەم کاک برادەرێک بەحسی تەقاعدی کرد و 37000 37000 ڕاتبی تەقاعدی نییە لە هیچ دنیا نە لە کوردستان و نە لە عێراق. حیزب دی. هەیە هەیە لە کوردستان نا، نا، هەیە مخابرە. خانەنشینی پێشمەرگە 37000 و نیو وەرەگرێت و حەوت مانگیشە وەریان نەگرتووە من ئاگادارم. ئەوە تەقاعد نییە مووچەکی مەقتوعە کا بە شکلێک دەدەنێ بۆ ناوی نراوە خانەنشینی؟ خانەنشینی یە کاک. بەڵێ کاک ئیسماعیل. باشە کاک بەڵێ کاک ڕەشید ئیسماعیل. لەسەر پرسیارەکەی کاک زاهیر لە مادەی 29 قانونی موازنەی پاردا مادەی 29 ئیجبار کراوە ئێوە دەبێ یەکخستنی خانەنشینی هەرێم و بەغدا بۆ نەتان کردووە؟ وەکی بەغدایە. بۆ نەتان کردووە؟ وەکی بەغدایە. نەکراوە ئەم ساڵیش دانراوەتەوە. عەفو مووچەی مە مووچەی مە دیسانێ دەلێم برای من مووچەی مەی بنەڕەتی و مخەسەسات وەکی بەغدایە لە جگە لە ئەوەژی هەندە مووچە هەیە لە هەرێمی کوردستان لە بەغدا نییە. بەڵێ کاک ئیسماعیل لە بەغدا پرسیارەکان نییە. گەر وەڵامیان بەیتەوە زۆر زۆر بە کورتی ببورە ئەو هاوڕێیەمان دێمە لای دوو تۆش کاک پرسیاری گۆران دڵنیابە. پرسیارێکی لە من کرد لەسەر وڵامێکی بەڕێز سەرۆکی پەرلەمان، بەڵێ ئێمە دوو شتمان داوا کرد بخرێتە دەنگدانەوە کە غێر متەوەقعە لە پەرلەمانی کوردستان ئەوە دەنگ نەیەنێت، یانی شتێکی غەریبە لە پەرلەمانی کوردستان، یەکێکیان لیژنەیەک دروست بکرێ بۆ بەدواداچوونی داهات، ئەمە ئەمە بۆ ئەبێ پەرلەمانی کوردستان یانی غێر ئەمە شتێکی غەریبە. دوو داخڵکردنی داهات بە تەفاسیلەوە، داخڵکردنی هەموو داهاتەکان، ئەوەی کاک گۆران بچوکی ئەکاتەوە، نەخێر ئێمە مەبەستمان ئەوە نەبووە ئەو دوو تڕیلیۆنە، نەخێر ئێمە زۆر داهاتی کە هەیە وەکو حاجی بیلال باسی کرد ئێمە گومانمان لێیەتی. ئێ من ئەڵێ مشتێک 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 نمونەی خەروارێکە تەنها تەنها داهاتی کارگەی چیمەنتۆی تاسڵوجە کە ڕۆژی 1000 تەن چیمەنتۆ وەرئەگیرێت حکومەت ئەیفرۆشێ داهاتی ئەو کارگەیە لە کوێیە؟ لە کوێ کاک ڕەشید؟ ئەمن پێت دەلێم ئیستە ئەتوو زانی کاک ئیسماعیل. زۆر بە کورتی. کاک بەس پێی بڵێ لە کوێیە کاک عەفو ئەمن ڕەشید. پێت دەلێم ئەمن پێت دەلێم ئەتوو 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 شتێک باس دەکەی کە ئەمە مناقەشەی تو دەرچوونی تو لە قاعە لەسەر بودجەی ساڵی 2012 بوو. هێشتا تەحقیق نەبوویە هێشتا وەرنەگیرایە ئەوەی تو دەلێی 2011 کاک ئیسماعیل پرسیارێکی تریشت لێ بکەم. ئەتو تەحەمولت نییە حەتا حیساباتی 2011 تێ بەڵێ کاک ڕەشید ئەو کاکەیە بۆی دڵیشی لێمان نەڕەنجێت لە کاتی ناوبڕەکە پرسیاری ئەوەی لێ کردی وتی ئێوە لە پارلەمان بایکۆتەکەن و مانەگرن و شەو لە پارلەمان ئەمێننەوە بەڵام ئەوەتانێ وەکو ئۆپۆزسیۆن ئەوەتانێ دەستەیەک دروست بووە دەستەی بەرگری جەماوەری لە بودجە بۆچی ئێوە پشتی پشتگیری ناکەن بۆ ئەوەی خۆپیشاندان بکەن پرسیاری ئەو کاکەیە. من وەک ئیسماعیل بەیانی لەگەڵ خۆپیشاندانەکانا بم و پشتیوانیان دەکەم و لە نووسینگەی پەرلەمانی کوردستان لە خزمەتیان ئەبین و پێشوازیان دەکەین. سوپاس کاک گۆران. کاک گۆران بەڵێ. بەڵێ کاک گۆران. من هەر پێ پێ ڕادەکەم comment ەکان بە عەجەلە برم. بمبورن ئیتر کاتەکە بەڕاستی ئێمە ڕێک کەوتین لە ناو ڕێککەوتنەکەدا ڕاستە کاک بیلال تێبینی هەیە بەڵام سەرۆکی فراکسیۆنی لێ بوو ڕێک کەوتین کە ئەو مادەیە جێگیر کرا کە حکوومەت هەرێمی کوردستان پاش دوو هەفتە بینێری لە دوای پەسندکردنی عێراق ئەمە دەلیلە دەلالەت لە چ دەکا کە هەمومان ڕازی بووین یعنی بە ئەوە ئەوە پەرلەمان ئەمە دەلالەت لە چ دەکا دەلالەت لەوە دەکا کە لێرە دیسان پەرلەمان دەبیتە تەخیری ساڵی 2023 قەناعەتیان یعنی فراکسیۆنەکانی ناو پەرلەمان کە قەناعەتیان بەو مبەرەی حکوومەتی هەرێم کرد کەوا هۆی دواکەوتنی بودجە بریتە لە عێراق ئەوجا دەکرێت ئەندام پەرلەمانی تر ڕەئی هەبوو بەڵام ئەمە قسە لەسەر ئەو لیژنەیە کرا کە داوا ئۆپۆسیۆن بوو ئەمە یەک لەو شتانە کە قسەی کرا. ڕەئیەک کاک بیلال زۆر دەرێ ڕەئیەکانی ئێمە جێگیر نەکرا، ئێمە داوای ئەو زیادکردنانەمان کرد. من حەزم لێیە وەک یانی وەک وەک یاسا مامۆستایەکی یاسایی بچن ئەرکی ئۆپۆزسیۆن لە هەموو وڵاتی دنیا تەمەشا کەن. ئەگەر ئەرکی ئۆپۆزسیۆن بریتی بوو لەوەی لەناو هۆڵی پەرلەمان بڵێ هەزار دینار بەوێ زیاد کە و کاکە ئەم حکوومەتە هاتۆتە سەر کار بەرنامەیەکی کاری هەیە پێی دەگوتێ بەرنامەی لیستی کوردستانی دەڵێ من سولفەی عەقار 5 ملیۆن دەدەم ئەگەر ئەتوو هاتە حکوومەت ئەتوو 20 ملیۆنی بدە باشە ئەرکی ئۆپۆسیۆن چییە حکوومەت ئەم ساڵ 12 تریلیۆنی هەیە بەم شێوەی دابەشی کردووە ئەرکی ئۆپۆسیۆن شتێکە پێی دەگوترێت بودجەی سێبەر کە من قەت ئەو ڕەخنەم نەگرتیە لەبەر وەی پێم وایە ئۆپۆسیۆن لە هەرێمی کوردستان سەرەتایە هەڵدەستی ئەمیش لە قاعە هەڵدەستەوە دەرێ ئەگەر من حکوومەت ئەمن حکوومەتم لەسەر لە دەست بە ئەم 12 تریلیۆن بەم شێوێ دابەش دەکرد خەڵک سیر دەکا وەڵاهی بەڕاستی ئۆپۆسیۆن جوانترە لە دابەشکردنەکەی دەسەڵات جارێکە دێ خەڵک دەنگ بە ئۆپۆسیۆن دەدا کێ دەڵێ ئەوەیە بمبوورە گەر مستەڵەحەکە بەکاربێنم مەبەست ئەوەیە ئەوان موزایەدەکەن بۆ دەنگ. ئۆپۆسیۆن ئەرکی ئۆپۆسیۆن نیە بەڵێ ئۆپۆسیۆن و هەموو ئەوە دەمانەوێت بە بودجەی عامە دەنگ بکڕین من دوو نمونەت پێ دەڵێم دوو نمونەت پێ دەڵێم هەموو ڕەخنەکان لەسەر بودجەی ئاسایشە لەسەر بودجەی تەشغیلیە وانە چێ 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 موزایەدە دەکا و زیادکردنی مووچەی پۆلیس و ئاسایش بە دەستکەوتی خۆی دەزانن حەزم لێ بچی ئەو یاداشتەی برادەرانی گۆڕان بینی کە دەریان کردووە دەڵێ ئێمە بووین بووینە هۆکاری زیادکردنی مووچەی پۆلیس و ئاسایش هەر ئەو ساڵیش ئەندام پەرلەمانێکی هەر برادەرانی گۆڕان لەناو هۆڵی پەرلەمان هەڵدەستەوە دەڵێ زیادکردنی مووچەی هێزی پۆلیس و ئاسایش وای دەکاتن خەڵک لە سلکیکەوە خۆی نەقلی پۆلیس کا. ئەمەیە مەسئولیەت کە دەڵێن تەحدیدی مەسئولیەت. کەواتە ئەمە سەبەبی ئەوەشە کە بودجەی تەشغیلی زیادی کردووە؟ ئەمە یەک. دوو، بیمەی بێکاری، حکوومەت تەبعی خۆی کردی بەبێ بڕیاری پەرلەمان. کاتێک وەزیرمان بانگ کرد وتمان موخالەفەت کردیە بۆ بیمەی بێکاریت وا کردیە وا کردووە، هەر بڕۆ بەیاننامەکەی برادەرانی گۆڕان بینە دەڵێ ئێمە بووین بووینە هۆی دەرکردنی بیمەی بێکاری. مەبەستم لێرەیە لە چ دێ؟ لە کاتێکا بیمەی بێکاری حکوومەت دەریکرد لە پەرلەمان دەرنەکرا. لێرەیە تۆ لەگەڵ زیادکردنی زەختەکان دەخەیە سەر زیادکردنی بودجەی تەشغیلی، لەو سەریش ڕەخنە دەگریەوە دەڵێ بۆچی بودجەی تەشغیلی وا کرا؟ سولفەی عەقارە، سولفەی زەواجە، مووچەیە، دەرماڵەیە، موخەساتە، یانی هەموو ئەمانە لەسەر بودجەی تەشغیلییا دەڕوا و پێم وایە و پێم وایە ڕەئیەکانی کاک بیلال وان ڕەئیە ڕەئیە جدی و مەعقولیەکانیان داخل کرایە ئەم سەتا بیستە خۆ کاک ئیسماعیل لەگەڵمان بوو لیستی کوردستانی لەگەڵ سەتا دەیا بوو برادەرانی ئۆپۆزسیۆن لەگەڵ سەتا سیا بوون دوای هاتین بە سەتا دە ئیتیفاقمان کرد پێم وایە ئەمە 20 ئەم پێم وایە دەستکەوتێکە بۆ هەموو لایەک دروستکردنی دیوانی چاودێر ئاخر شت خوا دەمەوێت لەسەر پرسیارەکە جواب دەمەوە بەڵێ ئەکتیڤکردنی دیوانی چاودێر دارای بەڵێ دەبێ ئەکتیڤ بکرێ و مادەیەکیش دانرا و بە فعلی دەبێ بێلایەن بێ و جا هیچ پاساو نییە جارێک سەرۆشکێکیان هێنا بۆ قاعە هەموو برادەران دەزان من یەکێک بووم لەوانە دەنگم پێ نەدایە لەبەرو پێم وابووە کەسێکی بێلایەن نەبووە و بە فعلی دەبی کەسێکی بێلایەن بی بۆی هەموو لایەنمان ئیعتیماد بکەینە سەر ڕاپۆرتەکانی کە بە فعلی ئەمەی دەڵێ کاک ئەرسەلان باڵێن سەرۆکی پەرلەمان گوتێتی ئۆپۆسیۆن داوای کردو بودجە بچێتە دەنگەوە ئیتیفاقمان هەیە گوتمان لەسەر ئەم مادانە ڕێک کەوتوین لەسەر مەسەلەی داهاتوانە بە فعلی ڕێک نەکەوتین گوتمان ئەمە بە دەنگدان یەکلا دەبێتەوە لە ناو هۆڵی پەرلەمان ئاخر نوقتە کە تۆش لە بەرنامەکەیا باشت کرد و زۆر بووە بە قسەیەک کە دەڵێن جوتیارێک بۆیاخچییەک بەشی لەم میزانیە لە چێیە؟ من ئومێد دەکەم بەیانی ئۆپۆسیۆن بێتە سەر دەسەڵات، بەڵام ئەوەی کە لێرە دەیڵێ ئەو بەو شێوەیە بودجە دابەش کاتن. لە هیچ دنیایەکی وڵاتا نییە تۆ بڵێی بودجە کاتێک تۆ مافی بودجە بڵێن تۆ بەشت هەیە و جوتیارەکە لە بودجە کاتێک بڵێن ئەوە 100 هەزارت چۆ گیرفانی جوتیارەکە ئەمنیەتەکە کە لە بودجەیا دابین کرا مافی ئەوە ڕووناکیەکە مافی ئەوە جادەکەی هاتچوونی پێدا دەکا مافی ئەوە مەکتەبەکەی منداڵی لێ دەخوێنی مافی سپاس ئەوە مستەشفاکەی کاک گۆران کەواتە مەبەستەکەت ئەم- زۆر بە ڕوونی ئەم- گەیشتووە ئەمە- ئەمە- کاک بیلال تەوزیحی تۆ و comment ی بەڵێ. تۆ لەسەر قسەکان و زایدەن گەر پرسیارێکت لێ کرابێ هەمووی ئەبێ کۆبکەمەوە زایدەن کاردانەوەکانی دوای پەسەندکردنی بودجە کە ئێمە ئەمڕۆ ئەم بەرنامەیە record دەکەین سەرۆکی هەرێم بودجەی پەسەند کردووە بەڵێ. بەڵێ وەڵا سەبارەت بەوەی کە ئەرکی ئۆپۆزیسیۆن من پێم وایە ئەرکی ئۆپۆزیسیۆن هەر ئەوە نییە دانیشێک کە حکوومەت بەرنمەیەکی نارد ئەویش بڵێم بەرنمەیەکی ترم ئەوەیە کە ئەگەر من بێمە سەر حکوم من پێم وایە بەداخەوە دەڵێم من پێم وایە ئەوە نییە ئەرکی حکوومەت ئەرکی ئەرکی حکوومەت ئەرکی حکوم ئەرکی ئۆپۆزیسیۆن ئەوەیە کە ڕەخنە بگرێ کەم و کورتەکان پڕکاتەوە. ئەرکی دەسەڵاتیشە کە بودجەیەکی باش ڕێک و پێک بنێرێ. ئێمە قسەمان لەسەر قسە باشەکانی نیە، شتە باشەکانی نیە، ئەبێ شتی باش بکا، ئەرکیەتی بیکا، چون ئەوە ئەو ئەرکی پێ سپێرراوە. ئەرکی منیش ئەوەیە کە بێم ڕەخنەی لێ بگرم، تێبینیەکانم، کەموکورتیەکان، بڵێم داهاتی بۆ نموونە داهاتی نەوتت، داهاتی حدودەکانت، داهاتی فڵانت، داهاتی فڵانت، هەموو داهاتەکان، داهاتی گرێبەستە نەوتەکانت کە وتت 5 ملیارە ئێستا 48 گرێبەستە بۆتە زیاتر لە 8 ملیار بە حسابی ئەوە ملیار دلار هەڵبەتە مەبەستمە سوودی کۆمپانیای کوردستان چەندە لە کوێیە سێ پاڵاوگەی بازیان و زاخۆ خەباتمان هەیە زیاتر لە 100 پاڵاوگەی ترمان هەیە ئەم قازانجەکانیان لە کوێیە نەوتی ڕەش، گازوایل، نەفتە، نەوتی سپی، بەنزین، پارەکان لە کوێیە؟ نەوتی خاو، ئەو ئەو نەوتەی کە دەفرۆشێ 39 هەزار بەرمیل لە ڕۆژێکدا دەڕوا ئێستا دیار نیە شوێنەواری لە کوێیە؟ پارەی ئەو پارانەی داهاتەکانی تر، داهاتەکانی سنوورەکان، داهاتی مەتاڕەکان، داهاتی ئەمە دەبێت ئەمن دەبێت حەقی من ئەوە لەوە بپرسمەوە بڵێم ئەوانە لە کوێن؟ دەبێت حەقی حەقی دەسەڵاتیشە جوابم بداتەوە بڵێ ئەوە جوابێکی مقنعکەرم بداتەوە نەک بڵێ لەبەر ئەوەی کە بۆ حکومەتی بەغدای ئاشکرا نەکەم بۆ تووشی ئاشکرا ناکەم. عەلە لەقەل بۆ منی ئاشکراکە ئەمە ئەو سەبارەت بەوەی کە کاک گۆران باسی کرد گوایە سەرۆکی فراکسیۆنەکان من تەحەدای ئەو قسەیە دەکەم سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی ئیمزای کردو ئەڵێ من تەحەفوزم هەیە لەسەر ئەم خاڵە تێبینیم هەیە و پێی ڕازی نیم ئەوە نووسراوە و مستەمسەکە یعنی قسە نییە لەسەر بودجە لەسەر بودجە لەسەر بودجە ئەو نووسیەتی چەند خاڵێک تێبینیم هەیە جا من من شادی بۆ خاڵە دەدەم بە ویژدان یعنی. سەبارەت بە ناردنی بودجە سەبارەتی ناردی بودجە دوو هەفتە من خۆم یەکم لەوان دەنگم پێنەداوە و دژی شیمە و پێشم وایە گەورەترین نایاساییە گەورەترین زوڵمشە لە هەرێمی کوردستان و لە هاوڵاتیان دەکرێت دەدەینە دواخستن شەرعیەت دراوە دواخستن لە کاتێکدا بەپێی پەیڕەوی ناوخۆی پەرلەمان دەبێت لە پانزەی لە پانزەی دە بودجە بێتە پەرلەمان هەقم بەوە دانی ئەگەر حکومەتی بەغدا ئەی باشە حکومەتی بەغدا ئەگریمان هەر هەر عیلاقەمان پێوە نەبوو ئەمە یەکەم دووەم کاک بلال بە نسبەت کاردانەوەکانەوە کاردانەوەکانی دوای پەسەندکردنی بودجە کاردانەوە ڕای تۆ لەو بارەیەوە ئێمە پشتیوانی لە هەر داوایەکی هەر کەس دەکەین بە هەر ڕێگارێکی ڕێکارێکی یاسایی و هێمنانە و مەدەنیانە بێنە سەر جادە و داوای حەق و مافی خۆیان بکەن ئێمەش خۆمان بەشێک لەوان پشتگیری خۆپیشاندانی هێمنانەش دەکەن پشتگیری دەکەین و ئامادەین خۆشمان بچینە ناوی. بەڵێ. دوا قسەی تۆ دوا قسەی تۆ زۆر زۆر بە کورتی. قسەی من کە دەلێت داهاتی نەوت دیار نییە. ئەمە لێرە لە مزەکەرەی خۆمان لە حکومەتی قسەمان کردیە گوتیتمان وەزارەتی نەفتی کوردستان پێویستی بە 5000 ملیار لتری گازویل هەیە کە دەربینیت و لۆ ئەو ئیزگانەی کارەبا کە ئیش دەکات ئیستا لە 20 سەعات زیاترە ئەو ئەو دەرهاتنە بە بەڵاش دەرنایەت. بە پارە دەردێت. دوو، داهاتی مە داهاتی تەسلیمی پەرلەمانی کوردستان کرایە، تەسلیمی حکومەت کرایە، 635 ملیۆن دۆلار تەسلیمی حکومەتی هەرێمی کوردستان وەزارەتی دارایی بوویە. جارێکی 250 جارێکی 250 دیتر پەرلەمان ژی ئاگادار. 635 ملیۆن دۆلار ژی تەسلیمی زانکۆ و مەعهەدەکان بوویە. زانکۆ و مەعهەدەکان بوویە. یدی تر داهاتی کە چ وازح نییە ئەوی کاک بیلال دەلێت وازح نییە ئەو دو ترلیون و ئەوە حکومەت بە خوی لە مزەکەرەی خو بەڵاوی کردیە ئەوە داهاتی منە. بەڵێ نە کەس بە حکومەتی گوتیە سپاس کاک ڕەشید سپاس کاک گۆران. قسەی خۆشت بکە بەڵام وەڵامی ئەم پرسیارەشم بەرەوە. لەگەڵ ئەوەی کە خۆپیشاندانی هێمنانە دژی پەسەندکردنی بودجە بکرێت و دوا قسەشت لێ وەرەگرم. من لەگەڵ ئەوەم خەڵک سەرنج و تێبینی بەڵام جارێکیکەش دەڵێمەوە بودجە شتێکی زانستیە یعنی خەڵک پێم وایە شتەکانی ئەگەر وە خۆی لۆ ڕوون کەیەوە بەڵام من پێت دەڵێم هەر لەسەر ئەو بۆنە و ڕابواردنە خەڵک زۆر بریندار بووە خەڵک پێی وایە حکوومەت خەڵکی ڕابواردنە بەڵام ئەگەر بێی وردەکاریەکەی بۆ شەرح کەیەوە زۆرە قسەیەکە بڵێی زۆرە چار ملیار بەڵام کە گوتت بۆ ڕابواردن خەڵک مەفهومێکی کە لە ڕابواردنا وەردەگرێ ئەگەر خەڵک وە خۆی تێگەیەندرێ ئەمە یەک دوو کە قسە لەسەر خۆپیشاندان دەکرێت ئێمە تا شازدەمین مادە لەگەڵ ئەو برادەرانە دەنگمان بۆ داوە جگە لەوەی لەسەر لە داهات بەڵێ لە داهات و خەرجی زۆر شتیش بە کۆی دەنگ و بە ئەوانە متفق بووین و پێشمان باش بووە لە دوای ئەوە حەزم لێ خەڵک بچی قانونەکە سەیرکە کە پەرلەمان چی پەسند کردووە من یەک یەک بڕگەی بە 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 عەدالەت نابینم وەک گوتم ئەویش زیادکردنی بودجەی ئەنجومەنی ئاسایشە ئەویش ئەو برادەرانە لەسەر ئەوە نەچوینە دەرەوە یەک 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 comment لەسەر نەوت لەسەر ئەوە ڕای خۆتە ڕای خۆتە لەسەر نەوت ئەوە ڕای خۆتە ڕای خۆتە وەک گۆران ڕای خۆتە لەسەر نەوت لەسەر نەوت کە ئۆپۆسیۆن لە ژوورەوە نەبووە گوترایە سندوقی کوردستان دروست دەکرێت گوتیتمان سندوقی کوردستان هەموو ساڵێ با. باس دەکرێت دروست ناکرێت، داوامان کردووە حسابێک بکرێتەوە ئەو داهاتی نەوتەی بچێتە ناو لە خزمەتی خەڵک. بمبورە پێم ئەڵێن تەواو بمبورە کاک گۆران. لە خزمەتی خەڵکا بێ، بۆیە مەبەستم لەوە لەوەدا دێ یانی خەڵک ئەگەر ئاراستەکە سیاسی نەبێ بۆ خەڵک مافی خۆی. ئێمە تەبعەن لەسەر ئەوەی کە ڕازی بووین بۆ ساڵی ئایندە دوو هەفتە، ئێمە بەڕاستی هاتین ڕێگایش تریمان لە حکومەت گرت، هەمیشە حکومەت پەنا بۆ بە هەرچی فرسەتێ بدۆزێتەوە سلفەی زەواج و سلفەی عەقار و ئەوە نەدا بەڕاستی ئێمە قانونێکمان تەسبیت کرد ئەمساڵ کە دەنگی هێنا ئەگەر بودجەش تاخیر بێت هەتا هاتنەوەی بودجە حکومەت مولزیمە کە ئەو سلفانە بەردەوام بێت ئەمە جۆرێک معالەجەی دواخستنەکەمان خست یعنی ئەمە بەڕاستی هەنگاوێکی زیرەکانە بۆ ئیتر پەرلەمان کە حکومەت ئیجبارەکە بەردەوام بێت لەسەر سلفانە من ئەگەر دواقسەی منت دەوێ لە ڕاستیدا حکوومەتی هەرێمی کورد یەکێ لە خەسڵەتەکانی حکووماتی فیدراڵی هەمیشە ململانێ لەسەر داهاتە دوای ئەوەی کە قانون دەستور داندرێت بەڵام ئێمە لە کوردستاندا بەداخەوە وەزارەتێکی مالی لاوازمان هەیە هەم ناتوانێت بەرامبەر حکوومەت بڵێ نە هەم ناتوانن بەرامبەر بەغدا بڵێن نا. لە هەردوو لاکە لە کوێ بەڕاستی وەزعی خەراپ بوو خێرا لە بودجەی ئیستسماری لا ئەبا ئەیخاتە سەر بودجەی تەشغیلی. کاک ڕەشید لە ڕاپۆرتەکەی خۆیدا هاتووە دەڵێ من شەش تڕیلیۆنم لە بەغدا هەیە. من بۆی دەسەلمێنم 20 تڕیلیۆنی لە بەغدا هەیە. زۆر بە کورتی. زۆر بە کورتی. زۆر بە کورتی. لە ساڵی 2005 بە بەردەوامی بە بەردەوامی یاسا بە یاسا لەناو بودجەیا تەسبیتی ئەکەن یاسا. هەم یاسا بە یاسا فەرزی ئەکەن بە هەر یاسایەک کوردستان out دەکەن لە داهات. ئەم بەڕێزە لە کوێ ڕۆژێ ڕۆژان هاتە پەرلەمانی کوردستان ئەم حەقایقانە بە بە پەرلەمانی کوردستان بڵێ؟ ئایا ئەو ئەو حەقایقانەی بە پەرلەمانتارانی کورد وت لە بەغدا بە ئەنجومەنی وەزیرانی بە وەزیرە کوردەکانی وت بە بەڕێز سەرۆککۆماری وت ئەم ئەمە پێنج ساڵە پێنج ساڵە کاک ڕەشید ئەمە پێنج ساڵە لە تەقریری خۆم بەتوم گوت ئەمە پێنج ساڵە ئەمە ئەمە پێنج ساڵە بەردەوام ئەم ئەم بەردەوام بوونە. تەواو کاک ئەم کاک ئیسماعیل بەحسی بودجەی کرد ئەمە لە تەقریری خۆمان گوتیە مەشاکلەکانی مە لەگەڵ بەغدا ئەوەیە یەک لەو سەبەبانەیە کە لیستی کوردستانی داوا دەکەت متمانە لە مالکی وەردەگرێت ئەوە یەک لە سەبەباکان بودجەیە. نە شەش ترلیون شەش ترلیون بەس ئی وەزارەتی پێشمەرگەیە. بۆ ناڵێی 20؟ سپاس. نا کاک بلال دوا قسەی خۆت دوا قسەی خۆت بکە. خوا دەقەکێ. دوا قسەی خۆت بکە. من دەلێم 20 زیاترە. من دەڵێم من گوتم شەش بەس ئی وەزارەتی پێشمەرگە. من دەڵێم بەڵام یەک سوال کاتی بەرنامەکە تەواو خوا یەک سوال دەکەم. ببورە. بەس بگەڕێن لە هەموو دنیا ئەگەر ئەو مناقشەی لە پەرلەمانی کوردستان کرا لەسەر بودجە لە لە ئەمریکا و واشنتن و لەندەن هەبیت بودجەی عێراق بە دو سەعات ئەکەمە بەشێکی لە عێراق. یەک لەحزەکە مەبەستت گەشتووە. بەڵێ کاک بیلال. ببورە کاک ئیسماعیل. من هیوادارم لە ئایندەدا داهاتەکانی ئێمە ئاشکرا بکرێن و ڕوون بن شەفاف بن بۆ هاوڵاتیان. بۆ نمونە داهاتی باس داهاتی نەوت کرا دیسان داهاتی نەوت 3 ملیار دینارە بەڵام تەنها خەرجەکەی 514 ملیارە. ئەوە داهاتی نەوت نییە کاکە. ئەوە داهاتی نەوت نییە کاکە. ئەمە جگە لەوەی کە ئەم نەوتە ئەبێ ئێمە سوودی لێ بینین کەچی سەروەت و سامانەکەشی مەشی برد. کەواتە ئەم نەوتە قازانجی بۆ ئێمە چیە؟ تخوا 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 مەجال دەدەم تخوا عەفو ئەو ئەو ئەوەی ئەو دەلێت ئەوەی ئەو دەلێت ئەوە مەساریفی دیوانی وەزارەتی نفتە ئەوە داهاتی نفت نییە. ببورن کاتی بەرنامەکە تەواو بووە بمبورن. وتم ئەم ئەم بەڕێزانە تەنانەت بەرامبەر حکوومەتی خۆشمان لە هیچ شوێنەکان ناتوانن بڵێ یعنی بودجەی سەرۆکایەتی هەرێم لەگەڵ پار 23 ملیاری زیاد کردووە باشە بۆ یعنی لە هەر شوێنێک دێت لەلایەن حکوومەتەوە داوای هەر ڕقەمێک دەکەن ئەمان بەبێ مناقەشە دایدەنێن. سپاس کاک ئیسماعیل. کاک ئیسماعیل گەڵاڵی پەرلەمانتاری کوردستان لە فراکسیۆنی گۆڕان، کاک گۆران ئازاد پەرلەمانتاری کوردستان لە فراکسیۆنی کوردستانی، کاک بیلال سلێمان پەرلەمانتاری کوردستان لە فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی، کاک ڕەشید تاهیر بریکاری وەزارەتی دارایی حکوومەتی هەرێمی کوردستان. سوپاسی ئامادەبوونتانەکەم، بمبوورن گەر نەتانتوانیبێ هەموو تێبینیەکانتان بگەیەنن. سوپاسی ئەو میوانە ئازیزانە ئەکەم کە ئەرکیان کێشا و سوپاسی ئەو لایەنانە ئەکەین کە هەمیشە هاوکارمانن بۆ دابینکردنی میوان. سوپاسی ئەو ستافە بەڕێزە ئەکەم کە هەمیشە ماندووە بن لەگەڵما. تا بەرنامەیەکی تر بەخواتان ئەسپێرم و ماڵتان ئاوا بێت.